قوتابیان ئەمڕۆ لەوانەیەکی کردداری باز لە گەنم دەکەین دەنکە گەنم کە هۆندراوەیە کە لە بابەتی کوردی ئەوڕۆکە باز دەکەین کە گەنم چۆن دەچێندرێ وەروەها بەرهەمەکانی گەنمیش چییە و چی لێ دروست دەکەی و بەرهەم دێتن. دەست پێ بکە سالی. دەنکە گەن ئەی خوای گردوونە بەرزە داخڵەکەم بێ پارێزە لە سنووک و لەو تەرزە ئەی خوای گردوونە بەرزە هی تۆیۆ من نەک هی دوژمندەن. قوتابیان ئێستا باباز لە بەرهەمەکانی گەنم بکەین هەروەک گوتمان گەنم لە کوردستانی ئازیزمان چونکەش خاکەکەمان بەپیتە گەنمێکی زۆریشی لێ دەچێندرێتن. کاتێکە گەنمەکەمان چاند گۆشەی کرد و دووریمانەوە کاتێکە ئەو هازرد بوو دواتر ئەو گەنمە لەوەی دەردەهێنرێتن باشە لەو گەڵایانە و لەو پوش و پەلاشێ دەردەهێنرێت جیا دەکرێتەوە ئەوەی لەبەردەستمانە ئێستا ئەوەیان گەنمە باشە ئەو گەنمە دەکرێتە چەندان شت لێ نمونە کە دەیهاڕین لێ نمونە بە دەستار پێشتر دەیان هاڕی لەناو ئەو دەستارەیان دەکرد گەنمەکەی دەیان هاڕی باشە دەماکردە چەندان شت لێ نمونە ئارد یەکێکە لە بەرهەمەکانی گەنم ئارد کە زۆر بە وردی دەیهاڕین لە بەرهەمەکانی گەنمە. دواتر ئەو گەنمە دەتوانین بە ئاوەنیش بیهاڕین ئێستا کەش لە ئاشی و لە مەعمەل و شتان دەهاردرێتن تەکنەلۆژیا پێشکەوتووە ئەو گەنمە کردمانە ئارد ئەو ئاردا دەیکەینە هەویر ئەو هەویرە چی لە دەکەین دەستکەینە نان و سەمون ئەو سەمونەی کە لەبەر دەستمانە باشە وەگەنم چەندان بەرهەمی تری هەیە وەک قەلە خەرمان ئەو قەلە خەرمانەش هەر لە گەنم دروست دەکرێتن کاتێک دەکوڵێندرێتن یان سپی دەکرێتن ئەوە پێی دەگوترێت قەلە خەرمان. وەروەها ساواری لێ دروست دەکرێت ساوار باشە لێ بەرهەم دێتن ئەو ساوارە وردی هەر گەنمەکەیە کە دەکوڵێندرێ دواتر وشک دەکرێتەوە دواتر ورد دەکرێتن ساواری لە بەرهەم دێتن لە ساواریش ورتر بڕوشمان هەیە کە زیاتر ورد دەکرێتن بڕوشە دەتوانین کفتەی لێ دروست بکەین خواردنێکی زۆر کوردەواری و خۆشە کە هەمومان حەزمان لێیەتی. قوتابیان سیرکەن ئەمە گەنمەکە کردمانە ئارد هاڕیمان باشە ئێستا ئەو ئاردە کردیتمانە هەویر ئێستاکەش ئەو هەویرەی چ لە دەکەین دەیکەینە نان باشە سیرکەن اینجا ئەو هەویرەیە دەتوانین بەدڵی خۆمان هەر شتێکمانەوەی لێ دروست بکەین لۆ منە دەتوانین بیکەینە نان بیکەینە کێک یعنی لۆ منە ئەو کێک هەویرە نادەتوانین هەویری دیکەی لێ دروست بکەین دەتوانین بیکەینە سەمون کولێرە هەموو شتێک کە دەمانەوێتن و دواتریش ئەو هەویرەی دەخینە سەر سێری و دەیبرژێنین سیرکەن ئەجە دەبی هەندێک گەورەتری کەین ئاساییە باوەکو کولێرە دەربچی سالی ناوبرێشکەکەی لابە قوتابیانی ئازیز بەم جۆرە هاتینە کۆتایی چالاکێکەمان هیوادارم کەوا سوودتان لە بەرهەمەکان و چۆنیەتی چاندنی گەنمەکەی کە باسمان کرد وەرگرت بێتن و لە ژیانتان ڕەنگ بداتەوە.